باشترین پێکهاتەکەی کۆپا ئەمریکای 2019 بەڕای کاک ئاسان زەبارش دەبین بابزانین بە شێوازێک داینەوە سەرەتا ڕاهێنەر ئەیش بە هەمان شێوە ڕیکاردۆ گاریکای ڕاهێنەری هەڵبژاردەی پیرۆی داناوە کەسیان تیتی دانانێن لە کاتێک بەبێ نێمار تیتی بووەتە پاڵەوانی کۆپا ئەمریکا بەهەرحاڵ ئەلیسۆن بەیکەر گۆڵپارێزی هەڵبژاردەی بەرازیل باشترین گۆڵپارێز بۆسی جۆر بەرگریکاری هەڵبژاردەی چیلی و لە پاڵ ئەو لە هێڵی بەرگری بابزانین چیارزن تیاگۆ سیلڤا لەگەڵ پێموابێت مارکینۆسا هەردوو هەڵبژاردەی یارزانی هەڵبژاردەی بەرازیل لە هێڵی بەرگری و لە باڵی ڕاست بە هەمان شێوەیە کاکچێنەر دانی ئالڤێزی داناوە باشترین یاریزانی یاریەکە کاپتنی هەڵبژاردەی بەرازیل لە هێڵی ناوەڕاست ئەو یاریزانانەی کە کاکاسان دیاری کردووە ئارتەر میلۆ جارێکی دیکە هاوشێوەی کاکچێنەرە دیارە با بڵێن ڕێیان لێکتریۆ نێزیکە ئینجا کاسیمیرۆ یاریزانی ڕیاڵ مەدرید ئەمە شەش یاریزانی بەرازیل تاو فێستا پێم وان بێتە گەر زیاد ژنەکە باشە هەروەها یۆتۆن یاریزانی هەڵبژاردەی پیرۆ بە هەمان شێوە دانراوە ئینجا لە هێڵی پێشەوە ئەوسێ یاریزانی کە داناوە ئێڤەرتۆن گۆڵکاری هەڵبژاردەی بەرازیل ئەمە بوو بە هەفت یاریزانی هەڵبژاردەی بەرازیل زۆر باشە و گابرێل خیسۆس ئەمە هەشت یاریزان ئەمە پێچوانەی کاکچێنەرەکە و لاوتارۆ مارتینێز دانابوو دیارە بۆ خۆشویستی مارتینێز دانابوو و گوێرێرۆ بە هەمان شێوەی کاکچێنەر لە کۆی یازدە یاریزان تەنیا سێ یاریزان هەڵبژاردەی بەرازیل نیە کاک ئاسام هەشت یاریزانت داناوە بەڵام ڕاهێنەرەکەت داناناوە لە کاتێکدا بوونەتە پاڵەوان یانزەکە دوانزەیان بەرازیل شەوی ڕابردوو یعنی دوای پاڵەوانیتێکە کە پێکاتەکەم دانا چاوەڕێی و پرسیارم دەکرد هەڵبژاردەی بەرازیل بە حوکمی ئەوەی کە پاڵەوانە دەبێت زۆرترین یاریزانی لەو هەڵبژاردەیە بێت ئەمە خاڵێک خاڵی دووەمەوەیە لەو پێکاتەیە لەو مەرکەزانە ئەوەی کە دامناوە لەو شوێنە یاریزانی باشتر نیەئێستاویش بۆ باش لەو شوێنە یاریزانی باشتر نییە تەنها لە پێکاتەکەی ینی بۆ چوونی من گابرێل خیسۆس لە شوێنی گێڕەرۆ گێڕەرۆ لەناو بۆ کەزیاری دەکات یعنی ئەمە پێکاتەکە بەو شێوازە دانابوو ئەمە خاڵی دووەم خاڵی سێمەوەیە ڕاهێنەر ڕیکاردۆ گاریکا ئەو ڕاهێنەرە سوپرایزی کرد لەم پاڵەوانیتیە لە کوپا ئەمریکایە هەڵبژاردەیەکی وەکو پیرۆ بە کوالیتی بە کورتی دوایین پرسیار سەبار بۆ پێکاتێت لێ بکەم تۆ هیچ یاریزانێکی ئەرجنتینات داناناوە لە کاتێک پلەیچوارەمی بەدەستێناوە بەڵام یاریزانی چیلیت داناوە کە پلەی چوارەمی بەدەستێناوە ینی هەڵبژاردەی ئەرجنتینا کە لە قۆناغی کۆمەڵەکان بە پلەی دووەم سەرکەوت ئەوەی کە پێگوتین کە نەپاڵوراوە بۆ نازناوەکە نە ئامادەیە و نە لە باشترینەکانە بۆیە ئەمە خاڵێک خاڵی دووەمیشەوەیە هیچ یاریزانێکی هەڵبژاردەی ئەرجنتینا بە شێوازێکی زیاد لە پێویست هەڵتۆقی و نەبوون لە پاڵەوانیتەکە تاوەکو من دابنی.